بەعائیلی هاتینە ئێرە لە خۆتان زەوەی بگۆڕن خەرچی زاخۆی بەڵێ ڕاتچێ لەسەر ئێرە کرایتەوە وڵە خۆشە زۆر خوشە شوێنێکی گەشتیاری بەڵێ خۆشە زۆر خوشە شوێنێکی گەشتیاری خۆشە زوو دێنە ئێرە بەڵێ زۆزوێنێ دەێرە خۆشەوە نیە بەڵێ زۆر خۆشە زۆر سوپاسیۆکە گۆداشی خۆی دەکەن سەرپەرشتی دەڕاستە بە خۆی زاخ و ئەف جێوسا گەشتیاری بۆ خەڵکی چێکردین هەڵقاست بکێتچکو جێ گەشتیاری گەلک پێت بینە بۆ خەڵکی ئەرەوەڵە بەڕاستی جێگای دەستخۆشە شوێنی گەشتیاری لەو شێوەیە بەڕاستی پێویستە لە هەموو شار و شارۆچکەیەک هەبێت تاوکو خەڵکەکە بتوانێت بەڕاستی لە خۆی ئێواران بێتە دەرێ سەردانی بکاتن لەگەر مندارەکانی خۆشە دەنگتان خۆش نییە سەوتان خۆش نییە دێڵە گۆرانیەکەم لە بۆ بڵێ ئاسترانەکەم لە بۆ بڵێ نازانی دەزانی سترانێک لە بۆ من بێژی نازانی چ دەکەی ڕۆژانە بە چیەوە خەریکی وڵش ئیشی ماڵ ئیشی ماڵ هەندێک جارێواران جیرۆخەتان دێنە دێنێ تێنە لێرە و جاوی دەگۆڕن و دەی لەشتان ساغ بیت ئیشاڵڵا هەندێک چیرۆک هەیە دەربارەی پردی دەلال لە زاخۆ ئەتو هیچ زانیاریەکت هەیە ناوەڵا هیچ سانیارێکم نییە ناوەڵا ئەدی ئەتۆ چۆن چیرۆک هەیە مەسەلەن یەکێک لەو چیرۆکانەکە دەڵێ پێشەوەی پردەکە دروست بکرێت کچێک نێژراوە لە بن ئەو پردە ئەو جا ئەو پردە تەواو کرایە ناوی ئەو کچە دەلال بوو لە بن ئەو پردە شنێژ لە ئەو پردە بە ناوی کچی دەلال چیرۆکەکەم لە بۆ باسکە گەر بزانێت بەخۆ ئەم چیرۆکەکە نازانم بەزم بەس هەندە لێ دەزانم چیرۆکەکە دەڵێتەن وەستایەکە کە ئەو پردەی دروست کردیە ناوی زیینەوە بۆ هەر کاتێک گەیشتە نیوەی پردەکە پێی تەواو نەکرایە گوتیتیان دەبی خینی بدەی هەتاوەکو پردەکە تەواو بیتن کە کچێک ناوی دەلالە و نێژرایە لە بن پردەکەەوە دەتوانی ویانە پردەکە تەواو بکەن بەڵام بەڕای منوانم خرافیاتەوە و چیرۆکەن دروست بەڵێ ئەوانە چیرۆکی دروستیان خۆ ئەو سڵوانیە بەڵێ چیرۆکی جوان دروست دەکەن لەسەر شتە مێژوویەکان و ئەو شتانەی کە هەنا ڕاست دەکەی خۆ سڵوانیە بەدەمە چیرۆک دروستکردن لەسەر ئەو شتە خواست لە بۆ بەشداریتان پێ خۆشحاڵ بووم پێ خۆشحاڵ بوون بە زوو بەخێر بێن بەخێر بێنەوە پێ خۆشحاڵ بووم سەرچاو خۆشحاڵ لە خۆشی دابنیش زۆر سپاس